اللە اللە کوا جەماعەتەکەی مامە ئاکۆ ها بە شەرەفم هەموو شتێ بەدەست خۆمانەوەیە غەڵەتەکەین هەموو شتێ بەدەست خۆمانەوەیە و غەڵەتەکەین. اللە باوکی دۆلار اللە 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 چۆنی باوکی دۆلار چۆنی باوکی حەواڵە چۆنی باوکی دوو فلس. هەر دوو فلس هەیە هەر دوو فلس هەیە قازا قابلە زیاترێ هەبێ زیاتر ئەو ناوانە با خەڵک بزانێ باوکی دۆلار باوکی حەواڵە باوکی دۆلار بەس بەس چی نەگەم باسی فلس نەگەم عنی من باسی شتێ نەگەم کە تۆ پێتە نا باسی ئەو شان با کەشف نەبی با نەڵێ بەس بەس سەرچاو چۆنی حەماغا چۆنی باوە وەزع چۆنە قوربانم دەنگ و باسە باشە حاڵە دەنگ و باسی حەواڵە چی هەیە ئەڵا هیچ ئەمێ سێ دەفتەرم بۆ ڕەوانەکەی بۆ شوێ بۆ قەسەخانە. سوێن بەخوام بەیانی یەک زرمە هاتووە هەر بەلاقە درگای حەوشەمانی کردەوە و ساحە مۆلی دەگەر کاکە و پارەی بۆ نانی چی بوو خاڵم ناگەم لەوی زۆر بەخوا لە هەولێر بووم کاکە 2 ملیۆنی کارەباتان لایە 120 ئەمپێر لە چاپلان وانە؟ نەبابە ماڵی خۆمان. ئەکە زۆر زۆر 120 ئەمپێر. کورە ماڵاوێ زۆری چی و بەجدی. گڵۆپ زۆر داگرسێنن؟ کورە ماڵاوێ بەس لە تاوالێتەکە سوورەیان دانا خواوەکی کاڵێ گەشی لە سەر بەس سوورەیەکێ. علی حەماغا تۆ بە تەبای علی کێ بیر لەوە بکەیتەوە کە قۆزی بخۆی قۆزی. قۆزی من خەیاڵەکانم خەیاڵەکانم ناچنەوە سەر قۆزی. دۆراون. قۆزیانە. ئەوە لێرم وتاوە. بەس مریشکە خوا. پشتەقنی مریشک. باوکم بەخوا بۆیان هێناومەوە. لە ڕای خوا. بێوە ناخۆش هاوڕێیان. هاوڕێیان بێوە ناخۆش. پەنجەرەکەمان ئەڵێی ئەندامانی پەلکە زێڕینەیە. بەخوا. بە دوان 10,000 ەکەین بەخوای گەورە یان 9000 8000 تر ها چاوتان لەسەر ئەوە نەبێت تو ئەو خوە بەخوا چاوتان لەسەر ئێسقان خوا چاوتان لەسەر ئێسقانە نەبێت. ناومانە و هەر سادەشە بین دڵخۆشی سامانە. دڵخۆشی سامانی چی تۆ بردی لە برسا؟ کە پێ نەبوو بێ ئاوا بڵێ دڵخۆشی سامانە سامانێکی سروشتیە. خوا یەک لەتی ترم بەرێ یەک لەتی ترم بەرێ. جا تۆز تامی گۆڕاوە وەک جاران نەماوە. تۆ کێ خواردوتە تا تامی گۆڕاوی؟ ها؟ تۆزێ تامی ترشیە ها تۆزێ. کەزۆڵ. ئەخوانەوە. گۆشتی چییەوە؟ مێخەزە خواردنەکە. مێخەزە خواردنەکە. بۆ؟ بەریانە بە خەرەک. گۆشتی چییەوە؟ ئاسک. چی؟ ئاسک. ئاسک بە شاخەوە؟ تۆ بە کوردەواری نانەخۆن جەماعەتە؟ خوانەی بڕێ بێوە ناخۆش خەجاڵەت. کۆچک لای من باوی نەماوە. باوکم بەخوا سادە بووە. جەماعەت گۆشتم بە شا بە نابەدڵی. ئەها حاڵی زۆر خراپە. من ئەڵێم گۆشت مەخۆ ڕۆڵە کورد مەعیدەی تۆ گۆشتی پێ ناکەوێ بە ساقەوە بم. بەس فەلافل و نۆک و ئەمانە ئەزمەکا بە قوربانێ بم. بە ساقەوە. چی؟ قاورمە بێنێ پێی چاک. قاورمە بێنێ؟ قاورمە لێرە نیە بە قوربانە بم. هەستە. هەستە. سەرم تەقی دەڵم مەعیدەوە. هەستە هەستە بچۆ ژێرە ئاوە باشە بیەسە. تخوا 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 باشە تە باشە باشە تخوا باشە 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 نە بەخوا بە قورعان سوعبەتم کرد بە قورعان لەبەر سناپەکە وامە گنا چۆن شتا بە نابەت لێم بە تۆ بە ساخم تاسە ها نەما تەواو چی ئێسقانە خۆی خوێڕی بە نابەت بیاوە بەس ئێسقان ماوە خۆی دە باشە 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 مۆڕەمەکە دێ داسە بە ساقەوە مەسە حاڵی وێرانە. لەتێ گۆشتم خوارد لەتێ لەتێ گۆشتم خوارد ئاوم لێ. کاکە حەمە مەعیدەی تۆ وەر بە سادە ڕاتوە. ئەرێ تۆ چوزانی کاکە بە سادە ڕاتوە تۆ چوزانی کاکە. چۆن نازانم برا ئالە بە دارە کردوە هەتو ڕەنگی هینی گرتووە بە قوان ڕەنگی نۆکە گرتووە. ئیش. ئەگە حەمێ برام هات چای ڕوا لە کێ خۆینەوە جەماعەت. جامانە جامانەی لێ نییە؟ جامانە ئاوم بەرێ خڕە. تۆ سەری پیاکەی. حەمە تەلەفۆنیش پێکە تخوازانی ئەخبار چییە؟ ئەوە ژناگە ژناگە تۆ باوکم تۆ دەبڕۆ لەوە. کوڕە پێ ئایفۆنێکی سیانزەش بۆ ئەم دەرچێ ها ناوچێ دە تیر زۆرە زۆر سی ئایفۆنی سیانزەیە سی دانە سی دانە تۆ بڵێ لەو سی دانە دانەیەکیان بۆ حەمە نەبێت ها بار وەڵا بەخوا بە هەموو قەیبە دانێ بۆ من بێ ئیشاڵڵا ڕۆژێ.